لە قەزای کەلار بە بەشداری زیاتر لە هەشتا یاریزان یەکێتی لەشجوانی سلێمانی و نووسنگی لیژنەی ئۆلۆمپی گەرمیان پاڵەوانەتی گەرمیانیان بۆ هۆڵەکانی لەشجوانی و لەشڕێکی ئەنجامدا کە تێدا هۆڵەکانی لەشجوانی قەزاکانی کەلار و کفری و خانەقین و ناحیەکانی باوەنوور و ڕزگاری بەشدار بوون یاریزان و سەرپەرشتیارانی ئەم پاڵەوانێتیە بۆ ڕێگا دوان من سربەنادی ماسوکە زێڕین لە سلێمانیەوە بەشداریم کردووە کردنەوەی ئەم پاڵەوانەتیانە دەرگایەکە بۆ بەرەوپێچوونی یارزانەکان بۆ پاڵەوانەتە گەورەکان تاکو ئەم یارزانانە بناسرێن تاکو جێپەنجان دیار بە لایارەکەیە پێویستە دەعم بکرێن لەلایەن قاعەکان و لیژنەی ئۆلۆمپیەوە سیانزە هۆڵ بەشدارە و تەقریبەن نەوە یاریزان بەشدارەتیە پاڵەوانەتێکی سەرکەوتووە و ئینشەڵا شتێکی باشتریشیان بوو ئەم پاڵەوان لە ڕووی یاساوە بەرنامەمانەیە ساڵانە ئەبێ بۆ هۆڵەکان بکرێتەوە لە هەموو شارێک هۆڵەیە لە ئەم پاڵاوتنە بۆ هۆڵێ لە سارێک لە کاتێکا بۆ هۆڵان سەر دوایەوە توانیم یانە وەرشەکان هەرێکە لە شاری خۆی منتەخەبێک هەڵ بژێرێ بۆ ئەو یانەیە دوای چەندین نمایش لە کێشە جۆراوجۆرەکان لەلایەن یاریزانانی هۆڵە بەشداربووەکانی پاڵەوانەتێکەوە سەرنجان هۆڵەکانی لەشجوانی قەزای کەلار کە بریتی بوون لە هۆڵەکان ماسولکەی زێڕین بە پلەی یەکەم و هۆڵی یوسف کوردی بە پلەی دووەم و هۆڵی کوردستان بە پلەی سێم ببنە پاڵەوانی پاڵەوانێتێک نیزام شوبی کەناڵی ڕێگا قەزای کەلار